پاتری اتومبیلەکەی ستۆک بووە و دەیەوێت بگۆڕێت. بازار پڕە لە جۆری جیاوازی پاتری، بەڵام بە دوای بەرەمەدراوی ناوخۆدا دەگەڕێت. مامەڵەکە وایە هەر شۆفێرێک پاتریەکی نوێ بکڕێت بۆ ئۆتۆمبیلەکەی پاتریە کۆنەکەی لێ وەردەگیرێت. پاتری ناوخۆمان هەیە، سپاس بۆ خۆ، بەرهەمی ناوخۆییە. لە ڕووی کواڵیتیەوە خراپ نیە، پشتیشی باشە. بە پێی کە تێستمان کردووە چوار پێنج مانگە لێ فرۆشین، بەڵێ جۆرەها کەشمان هەیە لە هەموو وڵاتەکانەوە یەت. پێشتر هەموو ئەو پاتریانەی لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا کۆنە بە تازە ئاڵوگۆڕان پێدەکرا کۆ دەکرانە و دەبرانە دەرەوەی هەرێمی کوردستان بۆ کاری ریسایکلین، بەڵام ئێستا هەر لە سلێمانی کاری ریسایکلینی پاتری دەکرێت. کارگەی ریسایکلینی پاتری لە عراق کەوتۆتە سنووری بازیان و ڕۆژانە 80 تۆن پاتری کۆن دەشکێنن. لەپاڵ ئەوەدا توانای پوختەکردنی 35 بۆ 50 تۆن قورقۆشمی هەیە بەمەبەستی بەرهەمهێنانی پاتری نوێ. دواتر لە کارگەکە بە چەند قۆناغێکی جیاواز لە ڕێگای ئامێری سەردەمیانەوە کاری دروستکردنی ڕووکاری دەرەوەی پاتریەکە و پێکاتەی ناوەوەی وەکو قورقۆشم و تێزاب و پلێتەکانی بۆ دەکرێت. پاتریەکان بە قەبارە وزەی جیاواز لە 35 تا وەکو 240 ئەمپێر بەرهەم دەهێنرێن و هیچ پارچەیەکی پاتریە لە کارکەوتووەکان تێکەڵ بە ژینگە ناکرێنەوە. گرنگیەکی تەواو بە ژینگە ئەین ژینگەی کوردستان بە کۆکردنەوەی پاتریە کۆنە بەکارهاتوەکان و هێنانی بۆ ریسایکلین و کە لە ریسایکلین پلاستیکەکەی جیاکرێتەوە، تێزابەکەی جیاکرێتەوە و قورقشمەکەشی جیاکرێتەوە. بەرپرسانی کارگەکە باس لەوە دەکەن لە بەرەمێناندا بڕوانامەی ئایزۆی ژینگە بەڕێوەبردن و کواڵیتیان هەیە و بە ستانداردی جیهانی پاتری ئۆتۆمبیل بەرهەم دەهێنن. دواتر لە تاقیگەدا پشکنینی بۆ دەکرێت لە ڕووی کیمیایی، فیزیایی و کارەبایی بۆ ئەوی بزانرێت ڕێژەی قورقۆشم، تێزاب و بەرگەگرتنی پاتریەکە بۆ کەشی گەرم و سارد چۆنە. پاتریەکەمان پاتریەکی کواڵەتی بەرزی جیهانیە و لەبەر ئەوەی پاتریەکی ناوخۆییە بۆیە ئەتوانین بە ئاسانی بگەین بە کڕیار. بە خۆشحاڵی ئەتوانێتی ڕکابەری پاتریە جیهانیەکان بکات لە بازاردا. لە ئێستادا ساڵانە لەم کارگەیە ملیۆنێک و 200 هەزار پاتری بەرهەم دەهێنرێت. پلانی فراوانکردن هەیە بۆ بەرهەمهێنانی 3 ملیۆن پاتری لە داهاتوودا. گۆران لوقمان، NRT سلێمانی.